کۆتایگانی مانگی چواری 2021 انجمنی وزیرانی حکومت یاریمی کوردستان پروژه اسایی دادگای تاوانکاری تایبەت بە تاوانەکانی داعش پسند کرد لەسەر پشتیوانی بەرز مەسرور بارزانی سەرۆکی حکومت یاریمی کوردستان پنجی 2021 پەرلەمان ئەم پروژه اسایی پسند کرد. سەرۆکی تیمی لێکۆڵینەوە لە تاوانە نێودەوڵەتیەکان بە تایبەتی تاوانەکانی داعش ئەم هەنگاوەی حکومت و پاڵپشتیەکانی سەرۆکوەزیرانی حکومەت یاریمی کوردستان بە گرنگ دەزانێت بۆی کە یەکەم جار لە عێراق و کوردستان دادگایەکە بێت کە چەکدارانی داعشی تێدا دادگای بکرێت. ئەمە تا چەندە گرنگە و لە ئاستی نێودەوڵەتیدا چۆن ئەتوانێت کاری پێ بکرێت؟ زیاتر قسە دەکەم لەگەڵ بەڕێز خدر دۆمەڵی لێکۆڵەری تایبەت لە بواری ئاشتی و ململانیەکان لە دهۆکەوە لەگەڵم دەبێت. بەڕێز خدر، ئەم کاتت باش. دیارە بۆ یەکەم جارە لە عێراق و کوردستان دادگایەکی تایبەت بە لێکۆڵینەوە لە تاوانەکانی داعش هەیە. داعش لە کوردستان کۆمەڵێک تاوانی گەورەی ئەنجام داوەکە لە چوارچێوەی کۆمەڵکوژی بە تایبەتی دیاری کراون و دەستنیشان کراون. گرنگی ئەم دادگایە لێسەدا چییەوە؟ ئەم پاڵپشتیانەی کە لەلایەن تیمی لێکۆڵینەوە لە تاوانەکانی داعش تیمی نێودەوڵەتیەکان هەیە چۆن دەبینن؟ زۆر سوپاس. بابەتێکی زۆر گرنگە و دەست پێشخەری هەرێمی کوردستان بۆ دروستکردنی دامەزراندنی ئەو دادگایە هەنگاوەکی ئێکجار زۆر گرنگە لەسەر ئاستی جیهانەوە، چونکە لە هیچ وڵاتێکدا ئێستا دادگایەکی تایبەت دامەزران نییە، یعنی بۆ تایبەت بۆ ئەو تاوانبارانی داعش. ئەو بابەتە دەبێت ئێمە لە سێ لایەنی سەرەکی سەیری بکەنەوە. لایەنی یەکەم کە ئەوەیە هەنگاوی هەرێمی کوردستان سەلماندووە کە ڕووبڕووبوونەوەی داعش لە جگە لە ئاستی شەڕ و پێشمەرگە و ڕێگرتن و ئەوە، یعنی هەموو بۆ جیهان دیار بوو. دووەم هەنگاو ئەوەیە کە ئیشی ڕێکاری دووەم بوو ئەوە دامەزراندنی ئەو کۆمیتەی پێ دەڵێن کۆمیتەی جینۆساید، ئەوەی لژنەی باڵای دکیومەندکردنی تاوانەکانی داعش. سێەم ئەوەیە ئەو دامەزراندنی ئەم دادگایە. بۆچی ئەم دادگایە گرنگە؟ و ئەو هەلسەنگاندنی تیمی نێودەوڵەتی تیمی یونیتات دوینێ لە ئەنجومەنی ئاسایشی کە بە نرخەوە هەلسەنگاند و ئەم ڕۆڵەی حکوومەتی هەرێم و بەڕێز سەرۆکی حکوومەت مەسرور بارزانی کە پشتیوانی ئەم پرۆژەیە دەیکرد لە قەلەمدا، جێگەی ئەوەیە کە ئێمە پرسیاری بکەن ئەمە چی سوودی ئەبێت بۆ ئەم پرۆفایلەی نێودەوڵەتی، چونکە بە چۆنی من یونیتات بینی کە عێراق ئامادە نینە دادگایەک دروستی بکات، بەڵام چونکە هەرێمی کوردستان بەشێکە لە عێراقی فیدرال و ئەو ئامادەکاریە پێشتریش هەبوو، پێش 4 ساڵ لەمەوبەر لەو کاتی خۆز سەرۆکی حکوومەت نێچیروان بارزانی بڕیاریدا بۆ ڕێخۆشکردنی دروستکردنی دادگایەک، و لەو کاتەوە پێنج کە سەر هەرێمی کوردستان بە ڕفەرمی ئەوە دروست کرد. دووەم ئەوەیە کە هەرێمی کوردستان کۆمەڵک ئەو تاوانبارانە لە ژێردەستی دەستگای ئەمنی وان دەستگیر کراون، و لە هەرێمی کوردستان و لە عێراق ئاسانە کە ئەوانە بیننە دادگا. سێەم ئەوەیە کە هەبوونی ئەو پرۆفایلی دکیومەندکردنی ئەو تاوانانە و لژنەی جینۆساید و هەبوونی ئەو بە سەدان قورتالبووی دەستی داعش بە تایبەت ژنانی ئێزدی ئەوانەی کە شاهد حالن، قورتالبووی کۆمەڵی یانی گروپ ئەوانەی بە کۆمەڵکوژی لە شنگار بە تایبەت لە کۆچۆ، لە قنێ، لە هەردان، ئەوانەشی شاهد حالی هەیە و لە هەرێمی کوردستانن. لە لایەکی دیکەوە گرنگی ئەم پرۆژە ئەوەیە هەبوونی ئەو مرونە، ئەو ڕێخۆشکاریی هەرێمی کوردستان، حکوومەتی هەرێم بۆ هاتن و چۆن و بۆ ئینانی بە تایبەت ڕاوێژکارانی نێودەوڵەتیشی ئاسانترە بۆ عێراق، چونکە لە عێراقەوە ئاسانی زۆر نینە بۆ هاتنی ئەم خەڵکانەی تایبەتمەند. لەبەر ئەم هەموو لایەنەوە و یعنی لێکدانەوەیە ئەوەیە کە ئەم هەنگاوە هەنگاوەکی نێودەوڵەتیە و دەرگەهەکە بۆ تاکیدکردنی، بۆ جەختکردنی کە حکوومەتی هەرێمی کوردستان یعنی پلانی هەیە بۆ ئەم پرۆفایلە و بۆ ماوەیەکی درێژ دەبێت ئیشی لەسەر. زۆر باشە. لە کاتێکدا کە وڵاتانی ئەوروپا ئامادە نین کە بنەماڵی چەکدارانی داعش بگەڕێنەوە بۆ وڵاتەکانی خۆیان، ئەوانەی کە ئەوروپین یا دادگایی و کەسانە بکەن کە لە ڕێزی چەکدارانی داعشدا شەڕیان کردووە، کە هاوڵاتی وڵاتەکانیانن کوردستان ئەم هەنگاوە گرنگە هەڵدەگرێت. ئەمە تا چەند دەتوانێت یارمەتی دەربێت بۆی کە لە ئاستی نێودەوڵەتیدا ئەم هەنگاوانە بەرز بنرخێنێت بە تایبەتی ئەو تاوانەی کە بەسەرگەلی کوردە هاتۆمە یەکەم جار نییە کە تاوان لە کوردستان ئەنجام دەدێت، ئەم جارە لەسەر دەستی چەکدارانی داعش بووە؟ ئەمە بەشێکی سەرەکی پرۆژەیە و بێگومان یەکەتی ئەوروپا بەگشتی و چەند دەوڵەتێکی تایبەت وەکو ئەڵمانیا، وەکو سوید، وەکو هۆڵەندا، وەکو فرەنسا،
وەکو بەلجیکا وەکو ئیسپانیا. ئەمانە ئەیبینن کە هینانی ئەو خێزانانە بۆ ئۆرۆپا بێ دادگایکردن ینی زۆر ڕێگری ئەیبێت بە تایبەت بە بواری مافی مرۆڤ و نەبوونی یاسایەکانی کە بسەلمێنێت ئەو تاوانە لێرە ئەنجام دراون، بەڵام لەوێ دادگای بکرێت باشترە لێرەوە دادگای بکرێت، چونکە شاهەت حال لێرەیە، دکیۆمەند لێرەیە، ئەو تاوان بارانەی کە ئەو تاوانی جینۆساید دژی بە ئێزدیان کردووە بە تایبەت لە شنگال، ئەو جینۆسایدی کە دوهینێشی تیمی نێودەوڵەتی کەس تاکیدیان کرد کە ئەمە جینۆسایدە دژی پێکهاتە ئێزدی لە هەرێمی کوردستان دادگایکردنیان کاکە وای دیارییەکەت کە پرۆسەکە بۆ دادگایکردن کە پرۆسەکەی عەدالەت لێرە ئاسانترە و ئەمەشی لایەکی دیکەەوە دەبێت یەکەتی ئۆرۆپا ڕەتکردنەوەی بردنی ئەو خێزانانە بەرامبەریان دەبێت پشتیوانی حکوومەتی هەرێمی کوردستان کە لە سێ لایەنەوە، لایەنی یەکەم لایەنی ینی تەکنیکیە، دووەم لایەنی ڕاوێژکاریە، سێم لایەنی مادیە. دەبێت حکوومەتی هەرێمیش پلانی خۆی دکمەن هەبێت لەسەر ئەو پرۆفایلە کۆمیتەیەکی ڕاوێژکاری تایبەت بۆ پشتیوانی ئەو مەحکەمە، ئەو دادگایە بۆ پرۆسەکە زۆر بە شەفافیانە و چەختی نێودەوڵەتی زیاتر بۆ ڕۆلی هەرێمی کوردستان بۆ دژ بە داعش و تاوانەکانی داعش بەرامبەر هەموو پێکهاتەکانی عێراق بەگشتی و بە تایبەت ئەوانەی لە هەرێمی کوردستان. بەڵێ، بەڕێز خدردۆمەلی لێکۆڵەری تایبەت لە بواری ئاشتی و ململانەکان لە دهۆکۆ لەگەڵ مانگی سپاس.